بە ناوی خوای گەورە و میهرەبان. سڵاوی خوای گەورەتان لێبێت فێرخوازانی ئازیز لە وەحدەی چوارەمین لە بابەتی عەرەبی بۆ پۆلی دوانزەی ئامادەی. گەشتین بە شاعیر جەمیل بن معەمەر ئەفی الناس ئەمثالی، ئەمە عینوانی قەسیدەکەیەتی. ئەفی الناس ئەمثالی عینوانی قەسیدەکەی چییە؟ عنوان با بڵێین عنوانەکەی ئەفی الناس ئەمثالی. سەرەتا شعرەکەی دەخوێنینەوە. أبى القلب إلا حب بثنة لم يرد سواها وحب القلب بثنة لا يجدى. دەڵێ دڵم هەموو خۆشەویستیەکی ڕەت کردەوە بێجگە لە خۆشەویستی بثەینە نەبێ و خۆشەویستی بثەینەش سوودی نییە. تعلق روحي روحها قبل خلقنا ومن بعد ما كنا نطافا وفي المهد. ئەڵێ ڕوحم بە ڕوحیەوە هەڵواسرابوو تەنانەت قبل خلقنا پێش دروست بوونمان، ومن بعد ما كنا نطافا وفي المهد دوای ئەوەی کە بووینە دڵۆپە ئاوێک و لە لانکەشدا لە بێشکەشدا دڵمان هەر بەیەکەوە هەڵواسرابوو، واتە ئێمە هەر لە سەرەتاوە یەکتریمان خۆش دەویست. فزاد كما زدنا فأصبح ناميا خۆشەویستیەکە ئێمە زیادی کرد و گەورە بوو و نمای کرد، گەشەی کرد، کامڵ بوو. وليس إذا متنا بمنتقض العهد وەم خۆشەویستیە کۆتایی نایە تەنانەت ئەگەر بشمرین پەیمان و خۆشەویستیەکەمان هەڵناوەشێتەوە. ولكنه باق على كل حالة لە هەموو حاڵەتێکە ئامێنێتەوە. وزائرنا في ظلمة القبر واللحد و سەردانمانەکە لە تاریکی گۆڕ و گۆڕیچکەشدا. وما وجدت وجدي بها أم واحد ئەو خۆشەویستی ئێمە لە کچی هیچ دایشێک نەبیستراوە، یعنی هیچ کچێک نییە وەک خۆشەویستی ئێمە توانی بێتی ئەو خۆشەویستیە ئەنجام دە. ولا وجد النهدي وجدي على هند و خۆشەویستی نەهدی بۆ هند وەک ئێمە نەبووە، کە ئەمە وەکو ڕەمز وایە لە سەردەمی جاهیلیە کە نەهدی زۆر هندی خۆشویستووە و وەکو چۆن لای خۆمان دەڵێن شیرین و فەرهاد کە ئیتر خۆشەویستێکی باڵایە، تەنانەت ئەڵێ خۆشەویستی نەهدیش بۆ نەهد وەکو خۆشەویستی من نەبووە بۆ تۆ. ولا وجد العذري عروة إذ مضى كوجدي تەنە هەروەها خۆشەویستیشی تری بە نمونە هێناوەتەوە، ڕەمزێکی کە خۆشەویستی عذریش کە بۆ عروە وەک خۆشەویستی ئێمە نەبووە. ولا من كان قبلي ولا بعدي تەنانەت لە پێش ئێمە دوای ئێمەش ئەم جۆرە خۆشەویستیە دروست نابێت. على أن من قد مات صادف راحة کاتێک ئینسان دەبێت ئیسراحەت دەحەوێتەوە على أساس وما لفؤاد من رواح ولا رشد، بەڵام تەنانەت ئەو بە مردنیش من ناحەوێمەوە یاخود ناتوانم ئارامی و دڵم ڕێنوی وەربگرێ. لێرە وەصفی جەستەیەکە يكاد فضيض الماء يخدش جلدها إذا اغتسلت بالماء من رقة الجلد. ئەوەی کاتێک کە خۆی دەشوا پرژینی ئاوەکە، با بڵێن پرشی ئاوەکە، عفو پرشی ئاوەکە، پێستەکەی دەڕوشێنێت لە ناسکی پێستەکەی، من رقة الجلد. کاتێک کە خۆی شوا ئەو ئاوەی کە پرژێنێ بە خۆیان پێستەکەی ئەڕوشێنێ، چونکە پێستەکەی هێندە ناسکە واتە لە ئاو ناسکترە، کە ئەمە جۆرێکە لە جۆر و پیاهەڵدانی غەزەل دوایی زیاتر باسی ئەەکەین. ئەمە شعرەکەی کە تۆی فێرخواست پێویستە بیخوێنیتەوە و بە باشی لێی تێبگەی، دوایەوە دینە سەر ژیانەکەی. جەمیل بن معەمەر ساڵی لەدایکبوونەکەی تیانێ، ساڵی مردنەکەی 701 میلادیە. ولد في وادي القرى في الحجاز، لەکوێ لەدایک بووە؟ لە حجاز لە شام. أحب منذ صغره ابنة عم له اسمها بثينة، هەر لە مناڵیەوە کچی مامەکەی خۆشویستوە ناویشی بووە بثينة. تغزل بها فحيل بينه وبين زواج بها، شعری غەزەلی بەسەرا هەڵداوە، شعری خۆشەویستی بەسەرا هەڵداوە، بەڵام نەیتوانیوە زەواجی لەگەڵدا بکات. وزوجت بآخر، کچەکە زەواجی کردووە لەگەڵ کەسێکی کەیە. تألم وثابر على مواعيده معها، زۆر چاوەڕێی مەوعیدەکانی کردووە، زۆر با بڵێن بیری کردووە، بە ئارامیەوە چاوەڕێی کردووە. شەکاه أهلها إلى مروان بن الحكم، کەس و کاری کچەکەش با بڵێن شکایەتیان کردووە، سکاڵایان کردووە بۆ لای مەروانی بن حەکەم کە والی مەدینە بۆ لەو کاتەیە. فهدر دمه، ئەویش خوێنی حەڵاڵ کردووە تێتی بیگوژن. ئەمیش لە ترسا چی کردووە؟ هەڕەبە متنقلا بين اليمن والشام ومصر. ڕای کردووە هەڵهاتووە لە بەینی شام و یەمەن و میسرا، حیث مرض و مات، لەو بەینە کە ئەمێنێتەوە نەخۆش ئەکەوێت و دەمرێت. ئەمە گرنگترین شتە لە ژیانەکەیدا. ئەو کەلیمە واتایانەی کە زۆر گرنگە، کەلیمات معانیەها، کە ئەمەی کتێبەکەی و زۆر گرنگە تۆی فێرخواز پێویستە لەبەریان بکەی وەکو دیاریمان کردووە. دێینە سەر پرسیاری یەکەم. پرسیاری یەکەم ئەڵێت أبحث في النص عن مرادف لكل من الكلمات الآتية. دیسان باسی مرادفی کردووە. مرادفەکان واتە هاوواتاکان چییە لەم قەسیدەیە؟ کۆمەڵێکی دیاری کردووە، ئەمە شەر گرنگە چونکە یەکێکە لە پرسیارەکان و لە وزاری لێی دێتەوە، گرنگە پێویستە تۆش بیانخوێنی وەکو رفض أبى القبر اللحد السرير المهد ينفع يجدى هداية رشد. ئەمە ئەو مرادفانەن کە لە کتێبەکەی هاتووە و یەکێکە لە پرسیارەکان گرنگە کە بیانخوێنیت. پرسیاری دووەم، فی البیت الاول تعبیر عن صراع داخلی، لە بەیتی یەکەما گوزارشتێک هەیە گوزارشت دەکات لە ململانی ناوخۆیی، مەوزوعەکەی چییە و سەبەبەکەی چییە؟ ئەمە گرنگە کە بەیتی یەکەم ئەڵێ أبى القلب إلا حب البثنة، ئەو بەیتی یەکەم پێویستە سەیری کەی و بزانی ئەم پرسیارە دەربارەی بەیتی یەکەمە. صراعەکە گرنگە بیزانی لە نێوان قەلب و چیە عەقڵە، لە نێوان دڵ و بیری ژیریایە، کە دڵ پێی ئەڵێ نابێ وازی لێ بێنی و هەمیشە بەردەوام بی لە خۆشی، کەچی عەقڵ پێی ئەڵێ سوودی نیە پێویستە وازی لێ بێنی. کەواتە ململانێیەکی داخلی هەیە لە نێوان، ئەگەر وتی ئەو ململانە داخلە لە نێوان چیدایە، پێویستە بڵێی لە نێوان قەلب و عەقڵدایە لە هەڵبژاردنەکان هەڵیبژێری، یاخود بڵێی چ بەیتێک لەم بەیتانە ململانێیەکی داخلی تیایە لە نێوان قەلب و عەقڵدا، ئەوە پێویستە لەو کاتەی تۆ بەیتی یەکەم هەڵبژێری. بين الاستمرار في حب البثنة وعدم الجدوى هذا الحب. طبعا لێرە پێمان ئەڵێ بابەتەکە چییە، بەردەوام خۆشەویستی بۆ بثەینە هەیە و ئەم خۆشەویستیە سوودی نییە. کەواتە خۆشەویستی بەردەوام تایبەتە بە قەلب، ینی دڵ پێڵێ بەردەوام خۆشت بێ و عەقڵیش پێڵێشی عدم جدوى هذا الحب سوودی نییە. هۆکارەکەی چییە، سەبەبەکەی؟ هو عجز الشاعر عن نسیان الحبیبە، شاعیر ناتوانێت خۆشەویستەکەی لەبیرکا و بێ دەسەڵات و بێتوانایە لە بەرامبەر خۆشەویستەکەی و ناتوانێت لەبیری بکات. ئەمە گرنگترین ئەو شتانەیە لە پرسیاری دووەمدا کە بیزانی صراعە داخلێکە لە نێوان قەلب و و عەقڵدایە. دڵ ئەڵێ بەردەوامە، عەقڵ ئەڵێ سوودی نییە. مەوزوعەکەیەتی و سەبەبەکەشیدی لاوازی شاعیرە لە لەبیرکردنی خۆشەویستەکەیدا. پرسیاری سێیەم، استخرج من هذه الابیات ما يدل على الغلو شدة المبالغة، الغلو یعنی شدة المبالغة، مرادفی یەکترین ئاگادار بە. ثم اذکر سببه، ئەڵێ لەم چەند بەیتەیە کە هەمانە کە بەیتی دووەمە، بەیتی سێیەمە، بەیتی چوارەمە، بەیتی هەشتەمە، چی تێ؟ غلو شدة المبالغة واتە زیادڕەویکردن لە وەصفاتیایەتی. الغلو في الأبيات وەک وتمان 2، 3 و 4 و 8، فكيف يكون الحب قبل الخلق وفي المهد وبعد الموت. یعنی لێرە ئەگەر تەماشای بکەین بینەوە سەر قەسیدەکە بەیتی دووەم و سێیەم و چوارەم. بەیتی دووەم، تعلق الروح روحها قبل خلقنا ومن بعد ما كنا نطافا وفي المهد. یعنی چۆنە بێ خۆشەویست پێشەوەی دروست بکریت و بڕیاری لە دروستکردن درابێتەوە بڵێ وەڵا من ئەوم خۆش ویستووە و دوای ئەوەی کە ئەبین بە دڵۆپە ئاوێک لە سکی دایک و دوای دینە لانکیش خۆشمە دوای ئەوەی ئەمرینیش لە بەیتی سێیەمە ها وليس إذا متنا بمنتقض العهد، هەر خۆشەویستیەکە لە دوای مردنیش بەردەوامە بێ. لە بەیتی چوارەمە کە ئەچیتە ناو گۆڕەوە هەر ئەمێنێتەوە زائرنا في ظلمة القبر واللحد، سەردانمانەکە لە ناو گۆڕ و گۆڕیشکەشدا. کەواتە ئەمانە چین؟ ئەمانە بەیتی دووەم و سێیەم و چوارەم زۆر مبالغەی کردووە، پێوترێ الغلو و شدة المبالغة. و هەروەها بەیتی هەشتەمیش بە هەمان شێوە، يكاد الفضيض الماء يخدش جلدها إذا اغتسلت بالماء من رقة الجلد، یعنی چۆن دەبێ ئەو ئاوە ناسکە بدا لە پێستەکەی، پێستەکەی بڕوشێنێت. کەواتە ئەمەش هەر مبالغەیە. بەیتی دووەم و سێیەم و چوارەم و هەشتەم ئەگەر هاتەوە لە ئیمتیحان وتی چی تایەتەوە ئەڵێ الغلو شدة المبالغة. کەواتە ئەوەی گرنگە وەکو وتمان بزانی لە بەیتی دووەم و سێیەم و چوارەم و هەشتەم لای خۆت یاریکەی چەند جارێ بیخوێنەوە، هاتەوە وتی چی تایە شدة المبالغة، ئەمە هەڵدەبژێریت. و وەکو باسمان کرد ئەوەی سەبەب الغلو هۆکاری ئەم شدة المبالغة چیە؟ الرغبة في التعبير عن شدة التعلق بالحبيبة، یعنی شاعیر زۆر ئارەزووەکە کە گوزارشت بکا لە چی؟ لەوەی کەوا زۆر پەیوەستە بە خۆشەویستەکەی، و ئەمە سەبەبەکەیەتی، ئەم سەبەبەش گرنگە هەر بیزانی. بەڵام ئەوەی گرنگە بەیتەکان بناسیتەوە و بزانی الغلو شدة المبالغەی تێدایە. پرسیاری سێیەم ئەوەندەی گرنگە. دێنە سەر پرسیاری چوارەم. بما يختلف البيت الثامن من عن سائر أبيات قصيدة وعللوا جوابي. ئەڵێ بەیتی هەشتەم وەکو باسمان کرد کە ئەڵێ پێستەکەی هێندە ناسکە کە خۆی ئەشوات ئاوەکە پێستەکەی ئەڕوشێنێت، پرشی ئاوەکە پێستەکەی ڕوشێنێت. يختلف بأنه تغزل بجسد الحبيبة. تەنها لەو بەیتەیە باسی چی کردووە؟ باسی لاشەی خۆشەویستەکەی کردووە. غير شائع في الغزل العذري. ئەمە لە غەزەلی پاکدا باو نەبووە، نەهاتووە، لە غەزەلی باودا نەهاتووە. غەزەلی باو تەرکیز دەکاتە سەر چی؟ المزايا الحبيبة النفسية لا الجسدية وفي الوفاء لها. کاتە گرنگە بزانی غەزەلی عذری تەرکیز دەکاتە سەر لایەنەکانی خۆشەویستەکەی دەروونی، وەکو وەفا، وەکو خۆشەویستی، وەکو ڕاستگۆیی، وەکو پاکیەتی لە تەعامل، ئەمانە، نەک جەسەدی باسی پێستەکەی بکە یاخود باسی چاوی بکە یاخود باسی ڕوومەتی بکە پرچی بکە، ئەوانە باسی لاشە ئەندامەکانی ناکات، تەنها لایەنی دەروونی پاکیەکەی باسەکە. ئەوە پێوترێ چی؟ الغزل العذری، واتە غەزەلی پاکەواتە. بەیتی هەشتەم هاتەوە وتی چ جۆرە غەزەلێکی تایە؟ ئێمە ئەڵێن لە بەیتی هەشتەمە غەزەلی چیمانەیە؟ غەزەلی عذریمان هەیە. ئەگەر هاتووتی غەزەلی الغزل العذری چییە؟ تەرکیز دەکاتە سەر چی؟ تۆ پێویستە ئەمە بزانی. تەرکیز دەکاتە سەر چی؟ مەزایا الحەبیبە نەفسیە، لە ڕووی دەروون، لا الجسدیە، نەک جەسەدی. نمونە وەکو وەفا، وەکو وەفای، وەکو صدقی ڕاستگۆیی إلى آخره. لە پرسیاری پێنجەمدا أحلل شخصية الشاعر من خلال هذه القصيدة. لە ڕێگەی ئەم قەسیدەیەوە بزانین کەسایەتی شاعیر چۆنە. ئەوەی گرنگە ئەم پرسیارە پرسیارێکی دوور و درێژە، تۆ لێی تێبگەی. ئێمە تاکە شاعیر کە زۆر بە قوڵی لە پۆلی دوانزە باسی خۆشەویستی ئەکات، ئیتر زۆر قوڵ بۆتەوە، شدەی موبالەغەی بەکارهێناوە، کێیە؟ جەمیل بن محەمەرە. با بزانین چۆنە. يبدو الشاعر في هذه القصيدة شديد التعلق بالحبيبة، يعني زۆر پەیوەستە بە خۆشەویستەکە، عاجزا عن نسيانها، ناتوانێت لەبیری کە. مصورا نفسه أكثر الناس حبا وعذابا، يعني تصویری وێنەی خۆیەکە زۆر زۆر خۆشەویستی هەیە و زۆر زۆر ئازارە چێژێ. يعني ئەگەر هاتەوە مەسەلەن ئەم مقطع ئەو شاعرە کێیە کە تصویری خۆیەکە زۆر زۆر خۆشەویستی و عذابیشە کێشە بۆ خۆشەویستەکەی، ئەوە جەمیل بن معەمەرە. یاخود ئەم عیبارەیە هات وهو يعاني من الشوق والحرمان والقهر، کەواتە ئەو معاناتی هەیە لە تامەزرۆیی و لە بێبەشبوونی ئەوانەی بۆ خۆشەویستەکەی ئازارە کێشێ. إنه عاطفي إلى أبعد حدود العاطفة، ئیتر سنووری عاطفە تێپەڕێنێ، دوورترین سنووری عاطفە، عاطفی و هەست و سۆزدارە. ئەوەی کێیە؟ جەمیل بن محەمەد. یاخود وفي إلى أبعد حدود الوفاء، هەر سنووری وەفاش تێپەڕێنێ و دوورەکەوێتەوە. ئەمە چییە؟ ئەم صفەتانی تیا جەمیل بن محەمەد. وقد ترك عاطفته تسيطر على عقله، ئەی کێ هەست و سۆزی زاڵ بووە بەسەر عەقڵیان؟ ئەمەش وەکو عیبارە پێویستە بیناسیتەوە. ئەگەر ئەم عیبارانە هاتووتی چ شاعیرەکە؟ ئەڵێن جەمیل بن معەمەرە. فبات أسيرا لها مكبلا بها على الرغم من يقيني بعدم جدوى هذا الحب والوفاء في حالته. يعني لەگەڵ ئەوەشا کە زانیوێتی ئەمە سوودی نییە، یعنی خۆی ئەسیر کردووە، دیلی خۆشەویستەکەی بۆ یەقینیشی هەبووە کە سوودی پێناگەینێم خۆشەویستیە و ئەم وەفایی کە هەیەتی بۆ خۆشەویستەکەی. کەواتە ئەم صفەتانە تۆ تەنها چەند جارێک بیخوێنەوە بیانناسەوە کە زۆر وێنەی خۆی کردووە، حب و عذاب و شەوق و حرمان و ئەوانەی هەبووە و ئازاری هەبووە، سنووری عاتفەی تێپەڕانەوە، سنووری وەفای تێپەڕانەوە، عەقڵی عاتفەی زاڵ بووە بەسەر عەقڵیدا. ئەمانە صفەتی کێن؟ صفەتی جەمیل بن معەمەرن. ئەم پرسیارە تەنها چەند جارێک بیخوێنەوە، ئەو شتە گرنگانی کە وەکو وتم بیانناسەوە بەسە بۆ هەڵبژاردن. پرسیاری شەشەم و کۆتایی، ما نوع الغزل الطاغي على هذه الأبيات؟ الغزل الطاغي، الطاغي واتا زاڵ، ئەو غەزەلەی کە زاڵە بەسەر ئەم بێتانە چییە؟ إنه الغزل العذري، غزل پاک الذي عرف واشتهر بين البدو. با بزانین غزل عذری چییە؟ غزلی عذری پاک عەکسەکەی الماجنە. ماجن واتە ئەو باسی لاشەی بکەی لە یەک بەیتێکا، تەنها لە بەیتی کۆتاییە باسی لاشەی خۆشەویستەکەیەکە وەکو باسمان کرد پێشووتر. غەزەلی عذری کە لە پرسیاری پێشووترەوەتمان تەرکیز دەکات سەر مەزای نەفسی نەک جەسەدی و وەکو وەفا. لێرە کۆمەڵە صفەتی تری باس کردووە بۆ غەزەلی عذری، تۆ پێویستە بیانزانی. الذي عرف بين البد، لە نێوان شار و لادێکانە لە کوێ بەناوبانگ و زیاتر لە لادێکانە بەناوبانگ بووە نەک شارەکان. والدليل إخلاص الشاعر، وغەزەلی عذری بەڵگەمان چییە؟ ئەبێ شاعیر یەک ئافرەتی خۆش بوێ، وەکو جەمیل بن معەمەر تەنها بوتەینەی خۆش بوێ، هەر لە پێناوە شابردووە، اینجا پێ ئەوترێ غەزەلی عذری، غەزەلی پاک. الغلو في التعبير عن حبها، زۆر تەعبیر یانی شدة المبالغە بکا لە خۆشەویستیەکەی. معاناة الفراق والحرمان، و بێبەش بوون بچێژێ لەگەڵ خۆشەویستیەکە بۆی نەبێ. عدم التركيز في التغزل بمفاتنها الجسدية، و گرنگی نەدات بە لایەنی جەسەدی وەکو باسمان کرد. تەنها لە بەیتێکا باسی کردووە کەواتە لە بەیتەکانی کەیە غەزەلی عوزری زاڵە، یانی یەک بەیتمان هەیە لە هەشت بەیتەکە حەو بەیتەکەی تر باسی چیەکە الغزل العذری لە نادیە بەناوبانگ بووە تەنها ئەوی خۆشویستووە بەڵێ وابووە زۆر تەعبیری لە خۆشەویستیەکە تەنانەت ئەڵێ لە پێش دروست بوونمان ئێمە یەکتریمان خۆش بووە کە ئەمرینیش هەر بەردەوامە بێ و کۆتایی پێ نایە و دوایی بۆی نەبووە بەڵێ وابوو معانات الفراق والحرمانی هەبوو. ئەم خاڵانە گرنگە بزانیت دەربارەی غەزەلی عوذری ئەگەر هاتەوە وتی ئەو غەزەلی کە لە لادێکانە هەبووە لە شارانە بوو چ جۆرە غەزەلێکە عوذری ئەگەر شاعیر یەک ئافرەتی خۆش بوێت و زۆر تەعبیر بکات لە خۆشەویستەکەیدا و معاناتی فراقی هەبێ کێیە؟ چ جۆرە غەزەلێکە هەیە؟ ئەڵی غەزەلی عوذری. تەرکیز نابێ بکاتە سەر جەسەدی، بەڵێ غەزەلی عوذری تەرکیز ناکاتە سەر جەسەدی. ئەمە گرنگترین تایبەتمەندیەکانی غەزەلی عوذریە کە زاڵە لە قەسیدەکەی جەمیل بن معەمەردا. دێینە سەر چەند پرسیارێکی وزاری، یەکێک لەو پرسیارانەی کە هێناومانە مضاد کەلیمەت ئەبا، ئەبا یانی چی؟ دژەکەی چییە؟ ئەبا مەنعی کرد، وافق مەنعی نەکرد ڕازی بوو. الغزل الذي اشتهر بين البدو لا الحضر وفي يثبت الشاعر اخلاصه في حكم لامرأة، ئەو جۆرە غەزەلە چ جۆرە غەزەلێکە؟ وەک ئیستا باسمان کرد غەزەلی عوذریە. پرسیارێکی تر 16 بۆ 17 هاتووە، ولد شاعر في وادي القرى في الحجاز، چ شاعرێکمان هەیە لە حیجاز لەدایک بووە لە وادی قوڕا؟ بێگومان جەمیل بن معەمەڕ. جەمیل بن معەمەڕ ئەحەب ابنە عم له اسمها، ئەو کچەی کە خۆشی ویستووە ناوی چی بووە لە ژیانەکەیدا هەیە ناوی بوثەینە بووە. شاعر جاهلی اشترى بحب هند ومات من شدة حبها، ئەمەش یەکێکە لەوانەی کە لە ناو کەلیمە واتاکانە هەیە ئاگادار بە. ئەو شاعرە جاهلی کێیە کە اشتهر بحب هند، زۆر هندی خۆش ویستووە و لە خۆشەویستی هندا مردووە. وەڵامی ڕاست وەڵامی دا النهدی بوو کە پێشووتر باسمان کرد، نهدی کە زۆر هندی خۆشەویست و لە خۆشەویستەکان مردووە. أحب جميل بن معمر منذ صغر ابنة عم تغزل بها، لە مناڵیەوە جەمیل بن معمر کچی مامەکەی خۆشویستە و غەزەلی بەسەرا هەڵداوە. ئایا بۆی بووە؟ فحیل بینه و بین زواج بها، بەڵێ بۆی نەبووە. تزوجت بجمیل ثم ئەڵێ شووی کردووە بە جەمیل و دوایی بە پیاوێکی تر نەخێر هەڵێ تزوجت برجل ثم نەخێر هەڵێ لم تتزوج هیچ زەواجێکی نەکردووە بە کەس ئەویش هەڵێ نا ئەڵێن چییە زەواجی کردووە بەڵام نەیتوانێ زەواج لەگەڵ جەمیلا بکە ئەو وەڵامە ڕاستەکەی. پرسیاری حەوتەم نمونەی بەیتێکی هێناوە أبى القلب إلا حب بثنتي لم يرد سواها وحب القلب بثنتي لا يجد، بەیتی یەکەمە عجز الشاعر عن نسيان الحبيبة هو السبب الصراع الداخلي بينها، صراع داخلەکە وەکو پێشتر باسم کرد زۆر گرنگە شاعر نەیتوانیوە خۆشەویستەکەی لەبیر بکات لەبەر ئەوەی صراعێکی داخلیە بووە، ئەو صراع داخلە لە نێوان چیا بووە؟ العقل والقلب، بەڵێ ڕاستە. خەیری وەشەڕ نەخێر، الشاعر نەخێر، وحەبیبەتی نەخێر، العاطفە والخیال نەخێر. وەڵامی ئەی ڕاستە. پرسیاری هەر لەسەر بەیتی یەکەم هاتۆتەوە 2023 24 بەڵام دەوری دووەم شعرەکەی داوە دەڵێ چی؟ مرادف کەلیمەت ئەبا، مرادفەکەی چییە؟ ئەو لەوەی پێشتر باسمان کرد کە چی بوو؟ دژەکەی بوو. قەبیلە ئەبا مەنعی کرد تەبعەن وەکو وتمان ڕەفەض. وەڵامە ڕاستەکە چییە؟ ڕەفەض. پرسیاری نۆیەم استخدم شاعر جمیل بن معمر للتعبیر عن شدة التعلق بالحبیبە، چی شتێکی بەکارهێناوە بۆ شدة التعلق بالحبیبە؟ با بزانین وەڵامەکان چییە. طبعا وەکو وتمان شدة الغلو، الغلو وەڵامی دال وەڵامە ڕاستەکەیە کە بەکاری هێناوە. يتمنى الشاعر جميل بن عمر إلى العصر ينتمي عفو الشاعر لە چ سەردەمێکا ژیاوە؟ بێگومان عصر الأموي، لە سەردەمی ئومەویدا ژیاوە. السلام علیکم ورحمة الله وبرکاته.